بۆچی مەشروب ئاوا بە سێ مەرحەلە حەرام کرا؟ لەبەر ئەوەی قوڕەیش بە هەموو تەمەنی مەشروبی خواردبوو، یەکسەر لێی حەرام کەی لەواچێ قبوڵی نەکە، لەواچێ قبوڵی نەکە. عایشە خاتوونە فەرمێ من لە مەککە بووم، جاریە بووم، کچۆڵەیە بووم، یاریمە کرد بە بووکەڵە. چ ئاەتێ دابەزی؟ بل الساعة أدهى وأمر. ئەم ئاەتانە دابەزی کە باسی عەقیدەیە کرد. ئەفەرمێ هیچ ئاەتێک لە ئەحکام دانەبەزی تا من چوومە مەدینە، شوم کرد بە رسول الله صلی الله علیه و سلم. ئەفەرمێ لە لای بووم ئاەتەکانی حرامیەتی مەشروب و زینا و ئەو بابەتانەی کە دابەزی. ئەفەرمێ خۆ ئەگەر یەکەم جار ئاەتەکانی حرام و حەڵاڵ دابەزیایە لەوە ئەچوو خەڵک دینەکە وەرنەگرێ، بەڵام کە ئەڵڵا جل جلاله تەوحیدی چەسپان لە دڵیانە، دواتر حەرام و حەڵاڵەکەش چی بوو؟ ئاسان بوو وازی لێ بێنن. فهل أنتم منتهون انتهينا، تەواو ئیتر نزیکی ناکەوین. جا بۆیە ئەگەر بتەوێ کەسێ والێ کەی واز لە حەرام بێنێ، ئەبێ یەکەم شت چی بکەی؟ تەوحیدی فێرکەی، عەظەمەتی ئەڵڵا جل جلاله لە دڵیا بچەسپێنی. چونکە عادەتەن ئینسان فەرمانی کێ جێبەجێکا؟ کەسێ لێی بترسێ، کەسێ خۆشی بوێ. و قەدەغەی کێ دوورەکەوێتەوە لێی؟ کەسێ لێی بترسێ، کەسێ خۆشی بوێ. ئەگەر بێت و تۆ بتوانی خۆشەویستی ئەڵڵا جل جلاله و عەظەمەتی ئەڵڵا لە دڵی خەڵکا بچەسپێنی و غەیری ئەڵڵا جل جلاله لە دڵیا بچووک بکەیتەوە و لە دڵیا بێزراو و قێزەون بکەی، ئاسان نییە دەست هەڵبگرێ لە هەموو شتێکی دنیا کە حەرامە، ئاسانە. بەڵام ئەگەر تۆ نەتوانی تەوحیدەکەی تیا دروست بکەی، قورسە بتوانی وازی لە حەرام پێ بێنی. باشە ئەوە بکەن بە قاعیدە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە هەر نێردەیەکی نارد بۆ جێگەی و بۆ نمونە معاذی کوڕی جەبەل ناردی بۆ یەمەن، فەرمووی یەکەم شت با چی بێ؟ بانگیان کە بۆ لای تەوحیدی اللە، ئەنجا بڵێ نوێژ، ئەنجا ئەمرەکانیان پێ بڵێ. بانگیان کە بۆ لای تەوحید. بۆیە هەموو پێغەمبەرانیش بە گشتی دەستپێکی دەعوەیان یەکەم وشەیان لەگەڵ قەومەکەیان بانگەواز بووە بۆ تەوحید و پەرستنی اللە بە تەنها جل جلالە. جا فەرموودەیەکمان هەیە کە چەند جارێکی کەش قسەم لەسەر کردووە لە دەرس و شتی ترا، کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ئەو کەسەی مەشروب بخواتەوە هەتا 40 ڕۆژ دەنگی بە اللە ناگا جل جلالە، هەتا 40 ڕۆژ دەنگی ناگا بە اللە جل جلالە. لەو ڕوانگەیەوە هەندێک کەس وتێتی دەی کەواتە با ئەو 40 ڕۆژە نە نوێژ بکا، نە ڕۆژوو بگرێ، نە هیچ عیبادەتێ بکا، چونکە ناگا بە اللە جل جلاله. فەرموودەکە نەیوتووە بەتاڵە، ئەگەر بیوتایە بیشی کا بەتاڵە لەو 40 ڕۆژەیە با هیچی نەکردایە باشتر بوو، ئێمەش واڵێین. بەڵام فەرموودەکە ئەگە فەرمێ دەنگی ناگا، زانایان کە شەرحی ئەمەیان کردووە ئەم دەقە ئەفەرموون دەنگی وەکو کەسێکی تر ناگا بە اللە کە مەشروب ناخوا. باشە تا 40 ڕۆژ دەنگی وەکو کەسێکی تری ئاسایی بە اللە ناگا کە مەشروب ناخوا، وەکو مسوڵمانێکی تری ئاسایی. یەکنا سەحابە هەبووە لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چەندین جار هێنراوە جەڵد کراوە لەسەر مەشروب خواردن. ئەو سەحابەی کە هەندێک لە سەحابەکانیش ئەفەرموون لەعنەتی خوای لێ بێ زۆر رسول اللە صلی اللە علیه وسلم عەزێت هەیە، ئەوە چەند جارایی هێنن بە چاکی کەواکەی لولیە کرد و بەوە لێیەدا جەڵدیە کرد. خۆ جەڵدیش خەڵک وا ئەزانێ بێ کێڤڵێ بێنی تر پشتی هەلا هەلاکەی، وانی. جەڵدەکە ئەفەرمێ کەواکەی یەگرت گرمۆڵەیە کرد بەو شێوە بەوە لێیەدا، جا کەواکەشی نە کێڤڵ بوو نە شتێکیش بوو ئازاری نەبێ، چونکە قەراغی ئەو کەوایانە ئەستوور بوو، عەزێت یەدا بەشی خۆی وەکو قایش وابوو. فەرمێ 40 دانەی بەوە لێدا ئەنجا ڕۆشتەوە. کە ئەو قسەیان پێ وت، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی قسەی پێ نەڵێنەوە، اللە و رسول اللە خۆشەوێ صلی اللە علیه وسلم، شەیتان زاڵ مەکەن بەسەری، دوعا بکەن اللە جل جلاله یارمەتی با و هیدایەتی با بتوانێ واز لەو مەشروبە بێنێ. جا بۆیە بەڕاستی ئەم فەرموودەیە زانایان ئەیکەن بە بەڵگە کە ئەو کەسەی مەشروبی خواردەوە نوێژ و ڕۆژوو و عیبادەتەکانی لێ وەرەگیرێ، بەڵام وەکو موسوڵمانێک کە مەشروب ناخواتەوە لێی وەرناگیرێ. ئەو یەک بە 10 و 70 و 700 و زیاتریش بۆی زیاد دەکرێ، بەڵام ئەم چییە؟ فەرزەکەی لەسەر لاچێ. بۆیە نەکەی واو تێ بگەیەنن کە تۆ مەشروب بخوار نوێژ نەکەی باشترە. ئەوە ئەزانی پێتەڵێ چی؟ ئەڵێ تۆ گوناهێکی گەورەت کردووە، دەبڕۆ کوفرەکەش کە لەگەڵێ. واز لە نوێژ بێنە، چونکە وازهێنان لە نوێژ کوفرە. بە قسەی ئەو مەکە. نوێژی خۆت بکە، بە سەرخۆشی نزیکی نوێژ مەکەوە هەتا اللە جل جلالە یارمەتی دەدا و تەرکی ئەکەی. زۆر کەسیش هەبووە وابووە وازی لە نوێژەکە هێن نەهێناوە، نوێژەکە وای لێ کردووە واز لە مەشروبەکە بێنێ. خەڵکیکە هەبووە وازی لە نوێژەکە هێناوە مەشروبەکەی هەر پێوە ماوەتەوە تا چۆتە ناو قەبرەکەی. بۆ ئینسان ئەبێ ئاگاداری ئەو بابەتە بێ.